إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. میوانەکانی ماڵی خوا، یا ڕەبی خوای گەورە بخاتر ناوە جوانەکانی خۆی هەر هەنگاوێک کە ناوتانە بۆ زیندووکردنەوەی دروشمی جومعە، جومعەی پیرۆز، هەر هەنگاوێک کە ناوتانە خوای گەورە بە چاکە و بە حەسەناتی گەورە گەورە بۆتانی بنووسێ و لە ڕۆژی قیامەتا بیخاتە سەر میزانی حەسەنات و چاکەکانتان ان شاء اللە. بەڕێزان زنجیرە باسەکانمان پێغەمبەرناسییە. هەفتەی پێشوو وەڵامی هەندێ لەو گومانانەمان داوەوە کە دەربارەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەرح ئەکرێ لەلایەن ناحەزانەوە، وتمانیش ناحەزان دوو جۆرن، جۆرێکیان چاویان بەرایی بە ئیسلاما نایەت و حەقیقەت و ڕاستیەکان ئەزانن بەڵام ئەیانەوێ چۆن خۆیان گومڕابوون خەڵک گومڕاکەن، جۆرێکیشیان نەزانن، نەفامن، نەشارەزان، نازانن ئیسلام چییە، نازانن دیندارێتی چییە، هەتا لەوانەش بەچکەی ئیسلام، بەچکەی موسڵمان. یەکێکیان ڕۆژێکیان لە مناقەشەیەکا کە ڕەخنەی لە ئیسلام ئەگرت، لە پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم ئەگرت، ئەیوت من 17 جوزء قورئانم لەبەرە. یانی عەلی ئەساس ئەو 17 جوزء قورئانی لەبەرە. کاتێ پرسیارمان لێ کرد یەک ئایەت بخوێنێتەوە، یەک ئایەت بخوێنێتەوە، وەڵڵاهی نەیزانی بخوێنێتەوە یەک ئایەت. فەقیرە وا ئەزانێ شارەزایی لە ئیسلام هەیە بەڵام هیچ لەبارەی ئیسلامەوە نازانێ، ئیتر بۆ خۆی سەرگەردان ئەبێ، بە ئاسانی هەڵێ خەڵەتێنن، بە ئاسانی گومانی لە دڵا دروسەکەن. ئێمە باسی ئەومان کرد کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە ژیانیا دوانزە هاوسەری هێناوە. باسی ئەومان کرد کە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دوانزە هاوسەری هێناوە. ئایا مەوزوعەکە شەهوەتە؟ ئایا ئارەزووە؟ عەرزی ئەوەمان کردن وتمان بۆ ئەوانەی کە ئەم هەفتە هاتوون، چونکە هەیە ئەم هەفتەی گوێی لێ هەفتەکەی پێشوو گوێی لێ نەبووە، لەبەر ئەوە ئەم ڕوونکردنەوە تۆزێ زیاتر لەسەری ئەچم، ئەگینا هەفتەی پێشوو ئێمە حەقمان دا ئەو بابەتە. کەسێک شەهوەتی یەعنی بۆ شەهوەت ژن دێنێ، ژن یە دوان سیان چوار، کەسێ بۆ شەهوەت ئەیهێنێ لە گەنجیە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ژنی نەهێناوە تا تەمەنی گەیشتۆتە 25 ساڵ. مع العلم لەو زەمانەی پێغەمبەران صلی اللە علیە وسلم کەس نەئەمایەوە تا ئەو کاتە ژن نەهێنێ. پاشان ئەو ژنەی کە یەکەم ژنی بوو هێنای ئافرەتێک بوو لەبەر ئەخلاق جوانی و ڕەوش جوانی ئەو ئافرەتە هێنای کە دوو شووی پێشی پێغەمبەر کردبوو صلی اللە علیە وسلم و تەڵاق درابوو. هیچ گەنجێ ئامادە نییە کە ئەوانەشی وا وا دەرەخەن کە شەهوەتیشیان نیە هیچ، هەر ئەوانەش کە ڕەخنە لە پێغەمبەر ئەگرن خوا پەنامان بدە بڕۆ پێیان بڵێ کاکە ئێوە کە گەنجن فەرموون کاکە فەرموو بێوەژنێ بێنە لەم زروفەش کە هێنانی بێوەژن وا ئەزانم وەکو فەرزی پێ هاتووە واللە وەکو فەرزی پێ هاتووە. یانی لەبەر ئەوەی وڵاتمان یەک پارچە یانی لە عێراقا 1 ملیۆن بێوەژن هەیە، 1 ملیۆن. ئەی تۆ ئەزانی ئەگەر ئەوانە بیان تێڵی چی فەسادی ڕووەدا لەم وڵاتە؟ پێیان بڵێ کەسیان ئامادەن بێوەژن بێنن، کەسیان ئامادە نین. بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو ژنەی یەکەمێک کە هێناوی خەدیجەی کوبڕا ڕەزای خوای لێ بێ پێش پێغەمبەر دوو شووی کردبوو. لە ڕیوایەتی دوو ڕیوایەتمان هەیە لەسەر تەمەنی خەدیجە، ڕیوایەتێکیان ئەفەرمێ خەدیجە 40 ساڵ عومری بووە کاتێ پێغەمبەر خواستوێتی، یانی پێغەمبەر 25 ساڵ بووە ئەو 20 ساڵ 40 ساڵ عومری بووە. کێ ئەمە ئەکا؟ من پرسیارەکەم کێ ئەمە ئەکا؟ ڕیوایەتێکیانیش ئەڵێ 28 ساڵ عومری بووە، یانی سێ ساڵ لە خۆی گەورەتر بووە، بەڵام ئەوەی کە مەشهورە ڕیوایەتی چلەکەیە. یانی لە خۆی گەورەتر بووە بە تەئکید، بەڵام ئایا سێ یان پانزە، یانی سێ ساڵ یا پانزە ساڵ لە خۆی گەورەتر بووە. ئەمجا پێغەمبەر صلی اللە علیە وسلم تەنها ئەو ژنەی ئەبێ حەتا تەمەنی ئەگاتە 50 ساڵ، ئەم ژنە وەفات ئەکا، یەک ساڵ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو ساڵەی کە خەدیجە تیایا وەفات ئەکا مەشهورە لە سیرەی ئیسلاما. لە تاریخ و مێژووی ئیسلاما لە سیرەی پێغەمبەران صلی اللە علیە وسلم بە ساڵی حوزن، بە عام الحزن، یەعنی ساڵی غەمباری، کەسێ شەهوەت باز بێ دوور لە پێغەمبەر و حاشا بۆ پێغەمبەران، بەس ئەمە ئەبێ ڕوونی کەمە بۆ ئێوە، ئەگینا ئەم ئەلفازانە بەڕاستی هەر هەر شەرمەکەم دەرحەق بە رسول اللە صلی اللە علیە وسلم بیڵێم کە ئەو پێغەمبەرەی کە پێغەمبەری خوایە، تەبعەن ئەوان بە پێغەمبەری خوای نازانن بۆیە ئەو قسە بێ ئەدەبانە ئەکەن. کەسێ ئەگەر بۆ شەهوەت ژن بێنێ یەک ساڵ دا ئەنا ناوێ نا ساڵی حوزن، ئەوانەی کە شەهوەتیشیان نیە ژنەکانیان ئەمرێ دوای دوو مانگ ژن ئەهێنن هەیانە مانگێک دوای ئەوە نایەلێت چلەی بچێ. دوو ساڵ دوای ئەوەیش پێغەمبەر صلی اللە علیە وسلم ژنی نەهێنا. سەحابە زۆر زۆریان لێ ئەکرد ئەیان ئەی پێغەمبەری خوا تۆ پێویستت بە خانەوادەیە تۆ میوانت دێ تۆ خەڵک دێتە ماڵت ئەمجا پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ناچاری زۆر زۆریان لێ کرد ژنێکیان بۆ هێنا ژنی دووهەمیش کە هێنای ئەویش لە ژنە گەورەکانە ئەویش تەمەنی لە سەرەوەی 50 ساڵ بووە یعنی لە پێغەمبەریش گەورەتر بووە لە تەمەنە. سبحان اللە ئەویش بێوەژن بووە یەکەم بێوەژن لە ئیسلام سەودەی کچی زەمعە. پێغەمبەر صلی اللە علیە وسلم نەیهێڵا خۆی کرد بە قدوە بۆ موسڵمانان یەکەم کەس ئەو خۆی ڕۆیشت هێنای تا سێ ساڵیش بەس تەنها سەودە ژنی بووە دوای ئەوە ئەمجا ژنەکانی تری هێناوە جا ئەمە یعنی زۆر زۆر زەرورە ئێمە شارەزاییمان لەم بارەیەوە هەبێ بۆ ئەوەی بزانین چۆن وەڵامی ئەو کەسانە ئەدەینەوە کە دژ بە پێغەمبەرەکەمان قسە ئەکەن. ئێستا دێمە سەر ئەو حیکمەتانەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەبەر خاتر ئەوە ژنی کرد ئەو هەم ئەو ژنانەی هێناوە ئەو دوانزە ژنەی هێناوە. والآن نستعرض معا ما هي الحكمة في تعدد في تعدد أزواج النبي صلى الله عليه وسلم. یەکەمیان خۆشەویستەکانم أولا كسب التأييد وتأليف القلوب. پێغەمبەر صلی اللە علیە وسلم خاوەن پەیامە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم طبعا هۆکاری زۆرە ئەم بابەتە پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ زیاد لە ژنێکی هێناوە هۆکاری زۆرە بەڵام من شەشی باسەکەم عەرزی جەنابتان یەکەم سێی ئەمڕۆ باسەکەم ئەگەر پێی گەیشتین سێکەش یەخەمە هەفتەی داهاتوو بۆ ئەوەی بەڕێزتان مەعلوماتتان هەبێ لەم بارەیەوە زەرورە کاکە زەرورە بتەوێ نەتەوێ ئەم قسانە دێتە ناو ئیسە حەملەیەکی بێدینی لەگەڵ ئەم قەیران و فەقیریە ڕووی کردوتە وڵاتی ئێمە مسوڵمان ئەخەڵەتێنرێت و ئێمەش زۆربەمان تەئیدی بێدینەکان ئەکەین باوەڕ بکەن زۆربەمان تەئیدی بێدینەکان ئەکەین بێ ئەوەی وەخۆمان بزانین ئەهلی مزگەوتین تەئیدیان ئەکەین مەرج نییە لەم مەوزوعە لە شتی ترا تەئیدیان ئەکەین جا زۆر موهیمە ئێمە ئاگامان لەم مەوزوعە هەبێ. یەکەمیان خۆشەویستەکانم پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ تەئلیفی دڵان بۆ ڕاگرتنی دڵان خاوەنی پەیامە پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر پەیامێکیش ئەگەر تەئیدی بۆ دروست نەبێ یارمەتیدەر و هاوکاری بۆ دروست نەبێت پەیامەکە ناگات لە شوێنی خۆیا ئەمرێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم پەیامی خوای پێیە ئەیەوێ ئەو خەڵکەی بۆ لا بانگ کاو بە خەڵکی بناسێنێ بە زۆر نایخاتە دڵی خەڵکەوە لا اکراه فی الدین بەس پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیەوێ ئەو خەڵکە ئاشنا بکا بە پەیامی خوا حتی ئەوەندە خۆی ماندوو ئەکرد خوای تعالی گلەیی لێ ئەکا لە چەندین شوێنی قورئانا ئەفەرموێ فلعلک باخع نفسک علی آثارهم. تۆ خەریکە خۆت ئەکوژی ئەی محمد صلی اللە وسلم تۆ خۆت مەکوژە خوا ئەگەر ویستی بێ هەموو عالەم هیدایەتەدا تۆ ئەوەی لەسەرتە پەیامەکە بگەیەنی یعنی پێغەمبەر صلی اللە وسلم ئەوەندە خەمی ئەخوارد شەو و ڕۆژی ئەخستە سەر یەکتری، بیری لەوە هەر ناکردەوە وەڵا شەهوەت تێرکردن و ئارەزوو تێکردن وەکو نەفام و جاهیلەکان وا لێی تێگەیشتوون. یەعنی هۆکاری سەرەکی هۆکاری سەرەکی ئەتوانم بڵێم ئەم مەوزوعە بۆ چی ئەگەڕێتەوە؟ بۆ تەئلیفی قلوب ئەگەڕێتەوە خۆشەویستەکانم. جوەیرەیەی کچی حارث ئەمە لە عەشرەتێک بوو، خوای لێ ڕازی بێت زۆر دژایەتی پێغەمبەریان ئەکرد صلی اللە علیە وسلم زۆر زۆر دژایەتی پێغەمبەری خوایان ئەکرد ئەم ئەم قەومە حتا جەنگێکی گەورە کە غەزوەی بەنی مستەلقە لە بین پێغەمبەر و ئەو عەشرەتە ڕوویدا زۆریان لێ ئەسیر بوو زۆریان لێ ئەسیر بوو زۆریان لێ کوژرا ئەو عەشرەتە. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیزانی ئەگە ئەم کوشتارە بووە و ئەم وەزعە و شەڕە بووە ئەوەنەی تر وەزعەکە قوول ئەبێتەوە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکێک لەو ئافرەتەکان کە کچی ڕەیس عەشرەتەکەیان بوو بە ئەسیری گیرابوو پێغەمبەر صلی اللە علیه وسلم بانگی کرد ئیسلامی دا بە گوێیا فەرمووی ئەگەر ببی بە موسڵمان من ئەتخوازم. بوو بە موسڵمان کە پێغەمبەر صلی اللە علیە وسلم خواستی طبعا لەگەڵ خواستنی ئەوەیا ئەم عەشرەتە یەکسەر هەموو شتەکانیان گۆڕا لە جیاتی دژایەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بوون بە هاوکاری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و چی دیلیان لای موسڵمانان بوو هەر هەموو سەحابە ئازادیان کرد. وتیان ئەمانە خەزورانی پێغەمبەرن صلی اللە علیە وسلم دیلەکانیان هەموو ئازاد کرد بۆیە بوو بە خێر و بەرەکەت ئەم ئافرەتە بەسەر قەومەکەیەوە. ئوم حەبیبەی کچی ئەبو سوفیان، جەنابتان ئەزانن ئەبو سوفیان لە عەشرەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، زۆر زۆر دژایەتی پێغەمبەری ئەکرد، یەکێک بوو لەو کەسانە خۆی و ژنەکەشی زۆر دژایەتی پێغەمبەری خوایان ئەکرد صلی اللە علیە وسلم، بەڵام کچەکەی بوو بە موسڵمان کەوت لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم خۆی و مێردەکەی، کاتێک کە کۆچیان کرد ڕۆیشتن بۆ حەبەشە. موسڵمانان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوانەی کە مابوون لە مەککەیا لە ژێر ئەشکەنجە و ئازارێکی زۆرا بوون پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی با نەتان کوژن لە ژێر ئازاردانە کۆچ بکەن بڕۆن بۆ حەبەشە حەبەشەش وڵاتیکی مەسیحی بوو وەکو ئەوەی سێ بڕۆ بڕا بۆ ئەوروپا فەرمووی بڕۆن بۆ حەبەشە کە چوون بۆ حەبەشە لەوێ ماوەیەک مانەوە پیاوی ئوم حەبیبە پیاوەکەی کە لەگەڵ ئوم حەبیبەیا سەفەری کردووە ڕۆیشتووە بۆ ئەوێ هیجرەتی کردووە هەڵگەڕایەوە لە ئیسلام و بوو بە مەسیحی ژنەکە بە تەنیا مایەوە یعنی ئەم ئافرەتە بە بێوەژنی مایەوە لە حەبەشە خەبەرەکە گەیشتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەبێ ئەوەی ئەو ها لە حەبەشە و ئەمیش لە مەدینەیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی خەبەری پێ بدەن ئەگەر ڕازیە من ئەیخوازم بۆ ئەوەی ببێ بە دەرسێک بۆ ئەبو سوفیان بۆ خەڵک ئەبو سوفیان نەیکا بە تانە بەسەر کچەکەیەوە بڵێ ئەوە تو بوویتە موسڵمان و ئاوات بەسەرا هات پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بوو بە خێزانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو لە ئەفریقیایە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە مەدینەیە و ئەوەش بووە هۆی ئەوەی کە لە دوای ئەوە ئەبو سوفیان دڵی نەرم ببێ خانەوادەی ئەبو سوفیان دڵی نەرم ببێ و بێنە ناو ئیسلامەوە بەڕاستی کاریگەریەکی زۆر زۆری بوو لەسەر بنەماڵەکەی. جا ئەمە هۆکارەکان تەماشاکەن خۆشەویستەکانم یانی بۆ تەئلیفی دڵ ئەو ژنانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم یەکێک دوانیان لە عەشرەتێک نییە هەر یەکێک لە عەشرەتێکن بۆیە ئەم عەشرەتانە و ئەم بنەماڵە گەورانە بوون بە یارمەتیدەرێکی گەورەی ئیسلام و سەرکەوتنی ئیسلام بەڕاستی لە کاتی خۆیان. ئەمە هۆکاری یەکەم. هۆکاری دووهەم خۆشەویستەکانم لە ژن هێنانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بڵاوکردنەوەی دین. بەڕێزانم ئەم دینی ئیسلامە تەنها بۆ پیاوان نییە بۆ ئافرەتانیشە و بۆ پیاوانیشە. ئافرەتان نەک نیوەی کۆمەڵگان بەڵکو دایکی، خوشکی، کچی، خێزانی نیوەکەی تریشمانن. یەعنی نەک پەس تەنها وەکو خەڵک ئەڵێ ئەڵێ المرأة نصف المجتمع ئەڵێن ئافرەت نیوەی کۆمەڵگایە ئێمە ناڵێین ئێمە ئەڵێین ئافرەت جگە لەوەی کە نیوەی کۆمەڵگایە دایک و خوشک و ژن و کچی ئەو نیوەکەی تریشمانە کەوابوو ئەگەر ئاف ئێمە ئافرەت پەروەردەی کردین ئافرەت ئەخلاقی. فێرکردین، ئافرەت دیندارێتی فێرکردین، ئافرەت فێری کردین خواناسی چیە و خوا چۆن خوا بناسین. کەوابوو ئافرەت ناکرێ خۆ خۆ لە دین بێبەش بێ و ناشکرێ ئافرەت پێغەمبەر صلی اللە علیە وسلم و ئەسحابەکان کە زۆربەی لە خزمەتی پێغەمبەرا بوون صلی اللە علیە وسلم نەئەکرا ئەو زانیاریە بەتایبەت ئافرەت جنسێکی تایبەتی خۆیان هەیە نەئەکرا لە زۆربەی دانشت و مەجالیسەکانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم دانشن و زۆر مەسائیلیش هەیە تایبەت بە ئافرەتان یەعنی پیاوان هەر شەرمەکەن بیشی بیسن. بۆیە ئەم خێزانانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو قوتابخانەیەک وابوو کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ماڵەوە فێری دینداریەتی ئەکردن و ئیسلامەتی بە کاملی ئەگەیشت بە ئافرەتان و بە پیاوان یەعنی نیوەی ئەم دینە لە ماڵایە. لە ماڵایە لە ماڵا چۆنیەتی تەعامولی ئینسان لە ماڵا هەر لە خۆ شۆردنەوە هەر لە زاوزێوە کردنەوە هەر لە هەموو شتەکانی ترەوە نیوەی ئەکەوێتە ماڵەوە ئەمە چۆن گەیشت بە ئێمە چۆن ئێمە فێر غوسل بووین یانی ئەگەر ژنەکانی پێغەمبەر نەبوایە ئێمە نەمانەزانی چۆن خۆمان بشۆرین چۆن غوسلی خۆمان دەرکەین ئەمە هەمووی لە ژنەکانی پێغەمبەرەوە ئێمە بیستومانە. ژنەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 3000 حەدیثی پێغەمبەریان بۆ ئێمە گێڕاوەتەوە 3000 یەعنی 3000 حەدیثی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ژنەکانی پێغەمبەرەوە گەیشتۆتە ئێمە کە هەر هەمووشی زۆر زۆر گرنگن 2210 حەدیث بەس لە دایکە عائیشەوە گێڕاوەتەوە 2210 حەدیث وە ئوم سەلەمە خوای لێ ڕازی بێ 378 حەدیثی گێڕاوەتەوە لە پێغەمبەر خواوە صلی اللە علیە وە ژنەکانی تریش لە یانزە حەدیثەوە هەتا 65 یان هەبووە یەعنی هەموو خێزانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. کەوابوو خۆشەویستەکانم لەوانەیە ئێستا یەکێ بڵێ باشە چۆن عائیشە مەسەلەن دوو هەزاری گێڕاوەتەوە ئافرەتەکانی تر کەمتر، ئەمە وەکو مەعلوماتێک یانی لەوانەیە کێ پرسیارە لە دڵیا دروست بێ لەوەوە تەبعەن ئەمە ئەگەڕێتەوە بۆ زیرەکی زیرەکی کەسەکە لە وەرگرتنا ئیستا ئەم قسانەی منە هەیە ئەتوانێ دوایی وەکو خۆی باسی کاتەوە هەشە لەیرە دەرئەچێ لەوانەیە چەند کەلیمەیەکی لەبیر مابێ باقی لەبیر ئەچێتەوە مرۆڤەکان وان. هەشە لەو بەینە هەر یەکێک و بە پێی توانا و زیرەکی خۆی. جا لەبەر ئەوە خۆشەویستەکانم من بیرم دێ لە مزگەوتی تەقوا بووم کە وتارم ئەدا تەبعەن چەندین وتار دوای ئەوە برادەرێک هەبوو هەموو جارێ ئەهاتە لام حەتتا وەستانەکانی بەینی وتارەکەشی لەبەر کردبوو. دوای دوو ساڵ سێ ساڵ کە چوومە کفریش هات بۆ ئەوێ ئەیوت ئێستەش وتارەکانم لەبیرە کام وتار ئەڵێی وەکو خۆی ئەیڵێمەوە. ئەمە ئەو توانایە خوا نەیداوەتە گشت کەسێ هەموو کەسێ ئەو توانایەی نییە و هەروەها مانەوەشی لە ژیانە یعنی عائیشە خوای لێ ڕازی بێ زۆرتر ماوەتەوە لە ساڵی 57 وەفاتی کردووە 57 کۆچی یعنی لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم نزیکەی 50 ساڵ ماوەتەوە خێزانی وای هەبووە پێغەمبەر صلی الله علیه وسلم لە ژیانی خۆی وەفاتی کردووە هەروەها موددەی ژیانیشیان لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم، هەنێ لە خێزانەکان زۆرتر لە خزمەتی پێغەمبەرا مانەتەوە و زۆرتر بە یەکەوە ژیاون لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم. سێیەم خۆشەویستەکانم و کۆتایی ئەو کۆتایی ئەوەی کە ئەمڕۆ باسێکەم سێیەمیان بۆ تەواوکردنی شەریعەتی ئیسلام پێغەمبەر صلی اللە علیه وسلم هەندێک اکتمال التشریع بۆ تەواوکردنی تەشریعی ئیسلام هەندێک لە خێزانەکانی خواستووە بۆ نموونە لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم پێغەمبەری خوا عەبدێکی هەبوو ناوی زەید بوو خۆی لە پێشا عەبدی خەدیجە بوو هەدیەی کردە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو کاتە عەبدایەتی هەبوو خۆشەویستەکانم لە زەمانی بەر لە ئیسلاما عەبدایەتی هەبووە کۆیلایەتی هەبووە کەسێک عەبدێکی کڕیە ئیتر وەکو کوڕی خۆی تەعامولی لەگەڵا کردووە لە ماڵی خۆیا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەم زەیدە ئەمەندە خۆشی ئەوێ مەشهور بووە بە زەیدی کوڕی محمد بە زەیدی کوڕی محمد تەبەنی لە زەمانی جاهلیەتە هەبووە یەعنی تۆ بۆت هەبووە کوڕێک کە کوڕی خۆت نیە ناوی بنێیتە ناوی خۆتەوە کاتێ ئیسلام هات تەبەنی حەرام کرد تۆ ئەگەر کەسێ باوکی ناسرا کە باوکی کێیە بۆت نیە بینێیتە ناوی خۆتەوە یەعنی ئێسە تۆ بۆ نمونە کچی کەسێک هەیە مناڵی نابێ ئەڕوا کچێک یان کوڕی برایەکی دێنێتە لای خۆی بۆی نیە ناوی بناتە ناو خۆیەوە. ئەبێ هەر بە ناوی براکەیەوە بێ، چونکە ئەمە کچی ئەوە، حەرامە بیکەی بە کچی خۆت یان کوڕی خۆت مادام باوکی ناسراو بێ. ئەمە لە ئیسلاما هەبوو. خوای گەورە یانی کە ئەمەی حەرام کرد لێرە مەشکیلەیەک دروست بوو ئایا ئەو کوڕانە کە لە پێشا لە پێشا کراوەتە کوڕی خۆت ئایا تەبعەن تۆ ناتوانی ژنی کوڕی خۆت بخوازی ژنی کوڕی خۆت لە تو حەرامە ئایا ژنی ئەو کوڕانەی کە لە پێشا کوڕی تۆ بوونە ناوت ناوەتە ناوی خۆتەوە ئایا ئەتوانی ژنی ئەوانە بخوازی؟ تەبعەن ئەمە لە لای عەرەبا لە پاش ئیسلام بوونیشیان زۆر شتێک نابێت ئەوی تۆ تا دوێنێ دوت کوڕی خۆمە ئێسا ڕۆی ژنەکەی خوازی نابێ بە هیچ شێوازێک. خوای تەعالا ویستی ئەم عادەتە کە عادەتێکی ناشەرعیە لە ناو عەرەبا پوچەڵی کاتەوە. خوا پوچەڵی کردەوە بەڵام کێ ئەبێ یەکەم سەرمەشق بێ بۆ پوچەڵ کردنەوەی ئەمە؟ خوای تەعالا پێغەمبەری خوای صلی اللە علیه وسلم کردە سەرمەشق لەم مەوزوعە. زەینەب کە مینزای پێغەمبەری خوا بوو لە کاتی خۆیا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مارەی بڕی لە زەید مارەی بڕی لە زەید طبعا ئەمیش بۆ پوچڵ کردنەوەی ئەوەی کەوا هەنێ کەس ئەڵێ ئەگەر کەسێک لە بنەماڵەی پێغەمبەر بێ یانی سەید بێ یان شێخ بێ نابێ بدرێتە کەسی تر پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمەی خۆی بەدەستی خۆی پوچڵی کردەوە بە زەینەبی وت شوو بکەرە زەید بەڵام زەید زەینەب بەڕاستی پێی خۆش نەبوو بەڵام لەبەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شووی کردە زەید ئیتر بە یەکەوە نەئەگونجان بە یەکەوە نەئەگونجان تەبیعەتی زەید و زەینەب لە یەکەوە زۆر دوور بوو زەینەبی تەڵاق دا زەید کە تەڵاقی دا ئێستە ئەمە ژنی ئەو کوڕەیە کە کاتی خۆی کوڕی پێغەمبەر بووە بە ناو لە ناوە خوای گەورە ئەیەوێ ئەمە ئەمە پوچەڵ کاتەوە کە تۆ ئەتوانی ژنی کەسێ بخوازی کە ناوت ناوە کوڕی خۆت کوڕی خۆت نییە جا خوای تعالی لە ئاسمانەوە مارەی بڕی لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەبێ زەینەب بخوازیت طبعا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆری پێ ناخۆش بوو ئەمیش مرۆڤە لە دڵەوە زۆری پێ ناخۆش بوو، بەڵام ناخۆش بوونی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم مەوزوعە دەور نابینێ، ئەمە شەریعەتە ئەبێ پێغەمبەر صلی اللە علیە وسلم جێبەجێی بکا، بۆیە خوای تەعالا زەینەبی لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مارە کرد. بێ دینەکان ئەو کەسانەی کە دژایەتی ئیسلامەکەن ئەڵێن نا محمد دڵی لە زەینەب چووە. باشە ئەمانە نازانم چۆنن چۆن مرۆڤێلێکن پێغەمبەر صلی اللە علیە وسلم لە کاتی کچێتیە زەینەب میمزای خۆیەتی یەعنی زۆر بە ئاسانی ئەیتوانی زەینەب بخوازێ چی زەرورە زەینەب بدا بە یەکێکی تر و ببێ بە بێوەژن و دوای ئەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم زەینەبی نەدیە ئیلا ئەو جارە نەبێ ئەمجا زەینەب بخوازێ سەیر ئەم عەقڵەکە. ئەمانە چونکە غەڕەزیان هەیە نیەتیان پیسە ئەیانەوێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە قسە ناشرینەکانیان ناشرین کەن ناڕوان لە مەوزوعەکان لێ بکۆڵنەوە یەکسەر تانە ئەدەن لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جا لەسەرەوە خوای گەورە ئایەتی قورئانی دابەزاندە خوارەوە لە سورەتی ئەحزابە کە خوای تعالی عادەتی تەبەنی پوچەڵ کردەوە. ئەمەش یەکێکی تر بوو لەو هۆکارانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە جیات یەعنی زیاد لە ژنێکی هێنا. ئەمە سێیەم هۆکار بوو، سێیشی ئەیەڵین بۆ وتاری داهاتوو. داواکارم خوای گەورە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی هیدایەتمان بدا، نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە، مۆفەقمان بکا، لەسەر دیندارێتی دامەزراومان بکا، یاڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی، یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت کار و کردەوەکانمان لێ قبوڵ بکەی، یاڕەبی خوایە کارێک نەکەین گوفتارێک نەڵێین کە تۆ پێی ناڕازی بی، یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت کەسانێک داوای دوعای خێریان لێ کردین، نەخۆشیان هەیە داوایان کردووە کە ئێمە دوعایان بۆ بکەین یاڕەبی نەخۆشەکانیان شیفا بدەی یاڕەبی ئەوەمان کە نەخۆشین لەم شوێنە شیفامان بدەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هەیە گیراوی هەیە داوای لێ کردین دوعای خێری بۆ بکەین خوایە گیراوەکانی دەرباز کەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هەیە مناڵی نیە مناڵی ساڵحی پێ کەرەم بکەی یاڕەبی گەنجەکانمان حەز لە ژیانی هاوسەرایەتیەکەن خوایە بۆیان ئاسان بکەی یاڕەبی ئەم زروف و زروفە ناخۆشە ئەم قەیرانە لەسەر وڵاتمان لادەی یاڕەبی خۆشی و هەرزانی بگەڕێنیتەوە بۆ وڵاتمان یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتری ئیسمی عەزەمی خۆت یاڕەب العالمین کوردستان لە هەموو بەڵاو موسیبەتێک بەدوور بگری کاربەدەستانی هەموو جارێ و هەموو کاتێ پیاوی باش و کەسی چاک بن ئامین ئامین.